کاکە کاروانی نەی زۆر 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 بەخێر بی کاکە کاروان زۆر زۆر سەر خۆشحاڵم. چاوان. پیرۆز بێ. جەژنی ئێوە پیرۆز بێ خاتوولانەی ئەزیز، کاکە زۆر ئاری زۆر سوپاس خۆشەویست. کاکە کاروان جەژن گیان. لە تەواوی میلەتی کورد و لە شارە حەیاتەک شاری سلێمانی خۆشەویست سوپاس. پیرۆز بێ و لە برایانی موزیسیان و هاوڕێ خۆشەویستم کاکە حەمە عەبدولی خۆشەویست، برایانی هەموو کورسات و خۆشەویستانی پشتی کامێرا. زۆر زۆر سوپاس کاکە کاکە حەمە حەمە گیان. عەبدول گیان زۆر زۆر بەخێر. زۆر بەخێر سوپاس. بێ سەر سوپاس بۆ چاوان. ئێوە. جەژنیشت لێ پیرۆز بێ. هەر لە خۆشیا بن، هیوادارم ئەم جەژنە بێتە مایەی خۆشگوزەرانی و دوا ناخۆشیەکان بێ. سوپاس بۆ ئێوە، هیوادارم هەر لە جەژنا بن. بەڵێ. هیوادارم پرۆگرامەکەش بە دڵی ئێوە و بینەرانی کورسات و کورسات زۆر خۆشی زۆر بێ. سوپاس. زۆر جا. سوپاس. ئیتر جا تۆ نوقڵەکە بگێڕە بەڵێ. برادەرانی میوزیکیش هەرێکەتان بەخێر بێن، جەژنتان پیرۆز بێ. زۆر زۆر بەخێر بن. ئەمڕۆ بە دەست و قامەی ئێوە بەرنامەکە ئەوەندی ترە ڕازێنینەوە، جا ئێمەش وردە وردە داش بنیشین. زۆر دەمێکە دوورن لە بەرنامەکەمان، وانەیە کاک کاروان؟ کاکە حەمە وایە؟ زۆر دەمێکە وایە. هەر ئەمڕۆ حەقی کەینەوە، حەقی ئەو دووریە بکەینەوە بۆ بینەرانمان. دڵنیام کۆمەڵێک بەرهەمی زۆر تایبەت ئامادە کراوە لەلایەن هەردوو هونەرمەندی خۆشەویستەوە، بەڵام با سەرەتا کاک کاروان لە تۆوە دەست پێ بکەم. ئەمڕۆ بڕیاری داوە جەژنانە بەی بە کێ؟ تخوا لە ئێمەوە دەست پێ بکە. نەڵێی لە ئێوە. نەڵێی بۆ ئێمەوە جا، با لە ئێمەوە بێ. وەڵای تا ئەم لەحسەی بیرم لە هیچ نەکردێتەوە. ئەی هاوار، شانسەکەی ئێمە، شانسەکەی ئێمە. من لە خزمەتی ئێوەیام. زۆر سوپاس. هەمیشە. من وەکو هاندەرێکی ڕیاڵ مەدرید زۆر بە خێراتن دەکەم. ئای هاوار، یەکسەر. مەزنەکەیە. کاکە حەمە تو هاندەری چی؟ بیری زۆر. وەڵا ڕیاڵ چەلۆنە؟ کریستیانۆ. کریستیا-، ئەو. ئەوە ڕێک کە بۆ ئەو ئیجاڵەن نابێ. کریستیانۆ بۆ کاروان بەتەمایە نابێ. بچێتە بەرشەلۆنە. وەری ناگری. ئەم ساڵ هەر ئەیوت هەر ئینا عەسپێکەکەم بۆ کریستیانۆ هەر نەیکرد. باشە. ئەم ساڵ قەرار بوو نەیەکی زۆر حەزین. بە دڵ حەزین بۆ ڕیاڵ مەدرید لێم کەچی ئەو کاسەیان بردە. تۆ وەرە بەس پێم بڵێ تۆ هاندەری میسی دیان بەرشەلۆنە کامیان؟ من هاندەری مێسیم، ئینجا هاندەری بەرشەلۆنە. باشە مێسی جا خۆ لە خولی فەڕەنسا 3 گۆڵی کردو، بۆچی هاندەری؟ مێسی جا کاکە مێسی چ پێویستی بە گۆڵە؟ بۆزان بۆ دانیشتون. لالێ ئەمڕۆ بە من دانیشتون. یعنی قەیناکە بە ڕۆحێکی ڕیاضی دەستمان پێکرد. ئەمانە هەرواشن، وا نییە؟ ڕاکی دوایە. با یەکەم بەرهەمان گوێ لێ بێ، قسەمان زۆر ئەمڕۆ بیکەین. ئینشاڵڵا. باشە، کاکە حەمەد تۆ دەست پێکەی؟ ئەی بۆ نا. فەرموو. فەرموو. دەنگە خۆش بێ کاکە حەمەگیان، دەستخۆنجی برادرانیش خۆش بێ، ماندوو زۆر نەبن. درەنگ خەوتوم کاکە، لەوە ئینجا شێتم باوەڕ باشە. کە دڵمان زۆر پاکە، ڕێک ویستم باسیەوە لەگەڵا بکەم، بڵێم من ئەم بەیانەی کە هاتم تەسەوری ئەوم لا دروست بوو وتم لەوانەیە کاکە حەمەی لێ نەبێت جارێ نەهاتبێ چۆن بوو وا خەبەرە بوو بۆ ها؟ وەڵاهی نازانم کاکە ئازانی تۆزێ ترسم لە کاروان هەیە کە کاروانی نەیسانیە کاکە. بێ مۆعید لەگەڵ بێ مۆعیدا وەعد دانێ ئەزانی وەزا دە ئیتر لەمەو دوا کە ئێمە وایە کاک پێویستمان بە کاروان. تۆ بە کاکە کاروان ئەڵێین پێویستە تۆ لە خزمەتانە. وتی سێ سەعات خەوتم ئەمشەو. بەخوا سێ سەعات. وانیە؟ ئارە بەخوا. دەی لەشت ساغ بێ. ها لە بەرنامەکەیان نەخەوی موشکیلە نییە. نا نا سەعاتەمان بۆ زۆر دایە. بەرنامەم کردووە خەو. شەو دوو شەو تەلەفۆنم بۆ کرد. تەواو. ئارە وەڵا. تۆ بە نیازی جەژنانە بی بە کێ؟ بەس تخوا تۆش وەک کاروان مەبە. لێمەوە دەست پێ بکە ئەگەر. وەڵا جا بەسەر چاو. چونکە ئەگەر ئێوە جەژنانە نێن ئێمە جەژنانە یەکەم جارە ئێم بە کوڕەکەتە. ها؟ ئێم بە کوڕەکەوە. باشە. لە یەک بە کوڕەکە. دوای ئەوە ئێم بە تۆ لێرە دە باش. جەماعەتی ئەوە کامێرەمان و ستافەکەشەوە عایدی خۆم بێ هەموویان. هەموویان؟ وەڵای وەڵا. بەخوا دەستت دڵەوە. وەڵا ئافەرین. کەی دوای بەرنامەکە بەس احتمالێ بە تمەن بیەم دوای نازانم. ئەڵێ بە تمەن. حامد گیان بۆ ماوەیەکە سەر و سەوداوە لەگەڵ تمەن نایە کێشە چییە؟ بۆ خوای تر جاجا هاڕاک. باوەیە پێش ئەسش لە ئێران. ئاخر. ئەوەش خێری خۆی تیا. وەڵا چێ تمەنی ئەوێ بهێنابێتی وەڵا با بەڵێ. بیبەخشمەوە نییە. بەخوا حەزی لەوێش نییە. ئەو برادەرێکمان کاک ئاری برادەرێکمان ئیشی تمەن و شتوایە کرد. وتی 26 دەفتەر زەرەرم کردووە لە تمەنە. 26. تر بۆم حساب کرد تقریبا 900 شتێ ملیاریە کرد. ئی ئەوان. ئاوتم بۆ حساب بێ معاشی هەموو ئێرانیاوە ئەمە. کاکە کاروان هەر با لە مەوزوعی جەژنان و ئەوانەیە بمێنینەوە بە مناڵی جەژنانی باشت بۆ کردەوە تۆ کێ زۆر جەژنانەیە یایتێ؟ وەڵاهی لە ڕاستیە مامەکانم مەسەلەن خاڵەکانم جەوێکی خۆش بوو لە مناڵیا بەڕاستی تۆ ئەچوی هاتووی ماڵان دەکرد یا مەسەلەن ئەو میوانانەی کە هاتن جەژنانێکیان شتێکی زۆر تایبەت بوو بەڕاستی. ئیتر هەموو جەژنێ چاوەڕێوە دەکرد ئەو کەسە بێ بۆ ماڵت و جەژنانە حەز دەکرد معەدەل جەژن بایە بەڕاستی. ئێستاش خۆشە وانە بەخوا بە گەورەیش هەر خۆشە جەژنان. هەر تام و چێژی خۆی هەیە. تام و چێژی خۆی. ئێمە لە مناڵیا بەڕاستی لەزەتێکمان لێ بینیوە لە ناومانە ماوەتەوە. لە زاکیرەمانە ماوەتەوە. ئەی جەژنانەکە و بەچی سەرفە کرد ئەدا بەچی؟ ئەخر لە ڕاستی ئێستا بیرم نییە کە مناڵی بەچیم ئەیا زۆر جارە دا بە چوزانم. بەو یاریانەی کە هەبوو زۆر کات خوا خوامان بوو جەژنانەکە کۆکەینەوە چی بۆ چەرخ و فەلقەکان کە بە تەخت دار دروست لە کۆڵانەکانە چی ڕێ هاوکە ئاخولایەوە یان ئەو لای ئێمە پیانە و گوژم گوژمێنە وابزانم ئافەرین شتێکی وا بوو. حەمەگیان چکە تەمەنی هەیە ئەو شتانەی تۆزێ کاکە تازە بووم بە ئەمە لە من گەورەترە. سەیری مەکەن ماشەڵا زۆر گەنجە. کابرا خۆی هەر گەنجەوە نییە بۆ تەمەنی ئەوەنە نییە کاکە گوناحە. لای بەرهەمێکی تر کاک کاروان ئامادەی ڕێکەوتی لەگەڵ نازانم بە ئیشارەتە خەریکە لەگەڵ برادەرانی میوزیکە ڕێکەوتن گەشتە نەتیجە. ئێمە لێرەوە مشاوەرەکەین یعنی بە بێ مەوزوع. ئێست ئێ کوڕە بابە دەست و دینی باشە کاک کاروان کێشەی نییە یەکسەر سە ئەو لەگەڵ جەوەکانە مادەکانە گۆڕێ ڕابین لەگەڵ هیچ مشکلەیەکی نییە. ئێڵم هەر ناسبەکەتان بۆ کردبوو بە عەجەم کاکە بۆچی بەسەر بچێ شتەکە یانی با نەچنە لای برادەرانی میوزیسیان ئەوانیش قسەی خۆیان بکەن ئەگەر جارێ زان بەرهەمەکە حازر نییە. حازرە بەرهەمەکەتان یان چی؟ ئێ دە تەواو کاکە. ئێ دە یەڵا قەیچێکە ئێستا ئەم بەیانیە هاتووە گۆڕیوێتی فەرموو. Thank you. چاوێ هەڵێ باری بایان چاو دەسێرەی چاوێ هەڵێ باری بایان و من ماڵ وێرانی تو بە دەرد نازانی. ئەرێ لێرەوە بەرەو بێ گەنەلی دەبەرەو بێ، ئەرێ لێرەوە بەرەو بێ گەنەلی دەبەرەو بێ، بەرەڵ بێنا بەرەو بێن بەرەڵ بێنای خامەلا، بەرەڵ بێنا بەرەڵ بێن بەرەڵ بێنای خامەلا. هەر لە ڕۆی دەرا گەلێکی هەموو بە دوو ماچ بەم گرێداوە. ئەرێ لێرەوە بەرەو بێ گەنەلی دەبەرەو بێ، ئەرێ لێرەوە بەرەو بێ گەنەلی دەبەرەو بێ. خۆش واتان بەرهەمە خۆش بێ. فوجئە بوو، یعنی خێرا دروست بوو، وانە؟ یعنی گۆرانێکمان زیای کرد، وانە کاک کاروان؟ ئێمە حسابی بۆ نەڵێ گۆرانێکی تر ناڵێمەوە، بەرهەمێکی تر زیای کرد. خۆ شتێکە نەخستە بری شتێکی تر. ئەوەی تر خۆی ماوەتەوە. کاکە جان، گۆرانیەک لە حسابەکە. دەتەوە هەر ئەتۆ مای خوا مایکە بە کاک ئارام بالیەوە. کاک ئارام گیان، هەر ئاوا بە ئیشارەت جاردا شتێکی زیای هەم پێ بڵێ. ئەستۆ گەرمە و باشە برادران، پێم وابێ مایکیشی کاهێنێ تا ئەو مایکا هێنن بۆی حەلی کەین. جارجار ئیشارەتیان بۆ بکە شتێکتان ئەوە بۆ. ئێوە ئێمە ئێمە کەس. کاک کارۆنەوە چی بوو جەوەکە و بەلاوە خۆش بوو؟ ستەم گۆرانیە زافەکەی چی بوو کارەکە؟ وەڵا کاکە حەمە گۆرانیەکەی زۆر جوان وت، هەمانە و تۆنەش بوو. هەستم کرد لەو فەزایە، لەو مەقامەیە، لەو دوور نەکەوینەوە. میلۆدیە، بەڵێ. داست. ئیتر وتم با لەو میلۆدیە دەرنەچین. حەمە جان، جا وەزعە جەوەکە ئاوا بڕوات، پێم وابێ ئەمڕۆ هەمووی لەسەر عەجەمەڵین. ئیتر جەژنەوە مانەوە. زۆر باشە. کاکارکان لێوە زوو زووە ترسیان، کاکە بۆ خاتی خواشت مەگۆڕێ، مەشتمان حازر کردووە. کێشەی نییە، کێشەی باشە، ڕاهاتوون لای لەگەڵ لەگەڵ. برادەرانی موزیسیان لە کاکە ئارامەوە دەست پێ بکەین. سڵاوتان لێبێ و زۆر زۆر بەخێر بێ سەر چاو. لەگەڵ ئەم جوانەیە تا چەند ڕاهاتووی کاک کاروان ئاوا مفاجەتان بۆ بکات و گۆرانەکەتان پێ بگۆڕێ و پێشەکی بەیانیتان باش و جەژنتان پیرۆز سپاس. بێت، ئینشەڵڵا هەمیشە لە خۆشیا بن. لەگەڵ ئێوە سپاس. وەڵاهی ئا چۆن یاریزانی پیشەگەر هەیە، مۆسیقاژەنی پیشەگەریش هەیە کە بەڕاستی دایمە لەم جوانایە، دایمە لە لەحزەیا گۆڕانکاری ئەکرێت لە تۆنا لە گۆرانیە، ئەبێ خۆتی بۆ ئامادە بکەی. لەگەڵ ئەم جوانەشە زۆر ڕاهاتوین، کاک محەممەد عەبدول کە ڕەفیقی ئەوە زۆر کاتمەوە، کاک کاروانیش مامۆستامە و هاوڕێشمە، ئیتر ڕاهاتوین لەگەڵ ئەم جوانەیە. بەس ئەوە بەرنامەکەی خۆی وەکو خۆی ماوەتەوە. زۆر باش. ئێ دە زۆر باشە، چاک، کاک دەستکاری نەجمەدینیش. مەکەن. ئەی پێتان وایە کاکە حەمەش ئێستا بیر لە بەرهەمێکی تازە ئاکاتەوە؟ هەستەکەم زۆر بیری لێکاتەوە، ئیهێنەوە من؟ لەبەرە خۆتان ئامادەکەن، لەبەرە بەرهەمێکی تازەشتان پێڵاویش. حەمە ئیمانی بە وەزعەکە هەر نییە، شتی ئامادە کرا و دەستم لێ بەربەی دوو سەعات ئەڵێم. ئەوە خۆی ئەوە مهمە. ئەوە باشە. ئەواڵێ گرین بۆ ئاخیر، ئەو وعدە بۆ ئاخیر. بەسەر چاو، بەسەر چاو. باشە، ئەڵێ دەستی لێ بەرێم ئێڵم. کاک نەجمەدین گیان، جەژنە پیرۆز بێ. جەژنە پیرۆز بەیانی بێ، جەژنمان زۆر با گوێ بەخێر لێ بێ. بێ. زۆر سپاس، جەژنی ئێوەش پیرۆز بێ و پیرۆزبایی گەرم لە ئێوە و لە هەموو کارمەندانی کورسات و لە خێزان و هاوڕێ و خۆشەویستانەکەم. زۆر زۆر هیوادارم هەموو ساڵێک و هەموو جەژنێکیان خۆشی و شادی بێت. زۆر زۆر سپاس. بەس بڵێ کاک نەجمەدین، تۆ بۆ دایم ئاوایی یەکسەر خۆ دەدزیتەوە بە دوو دەقە تەواوی بەس دقەیەکیش نابا قسەکردن. بەڕا، بۆ ئێ وایە، دەکاتە کاک نەجمەدین، بۆ وایە. زۆرترین کات لای توێمێنینەوە. کاک نەجمەدین، یادەوەریەکی خۆش، بەسەراتێکی خۆش لە جەژنە مەڵێ بیرم وەڵڵاهی نەماوە. بەسەر هات و شت وابزانم میمۆریەکەم 512 هەچی کۆ لەسەری بووم. هەچی یادەوەری کۆ لەسەری بەتەوە بۆی جێی تازەی تیاوێت. ئاریکیان بەم نەڵێن، بەم نەڵێن پیر بزان تەمەنی چەندێ. چەند ساڵی کاک کاک نەجمەدین ئەتوانین تەمەنە بزانین؟ ئاساییە؟ بۆ پەنجام تەواو کردو. پەنجا. یعنی چەند ساڵ لە کاکە حەمە چەند ساڵە تۆ گەورەترە؟ وەڵا تقریبا 43 ساڵە من گەورەترە بێ. لا لا لا. نا حەمە ڕەش یەکاتەوە، حەمە زۆر دەمێک هەیە. با بچینە لای کاکە ئیبراهیم گیان. کاکە ئیبراهیم بەخێر بێی. زۆر بەخێر بێی کاکە بەخێر بێی. ئیبراهیم. زۆر جەژنیشی سپاس لێ بۆ هەموو پیرۆز لایەک، بێ. زۆر سپاستان دەکەم بۆ برادەرانی مۆسیقا، بۆ کامێرەمانان، بۆ هاوڕێیانم، بۆ گەلی کورد بە تایبەتی، بە عام هەمویان جەژنە پیرۆزیان لێکەمەوە بۆ هەموو ڕۆژێک ساڵێک بەخۆشی بێ ئینشاڵڵا. باشە تۆ لەگەڵ زەڕبیشا گۆرانیش هەڵێ. وەڵاهی چونکە جار زای جار بۆ ئێڵێم. کاک کاروان ئەو گۆرانییە وتۆ لەگەڵ یاتوتەوە. ئەگەر نەبوو ئێڵێم، ئەگەر نەبوو. ئەگەر نە- چونکە زۆر بەخۆشی چوویتە نایەوە ئەوتەوە. دە ئیتر ئەبێ وای، ئەبێ وای. وا، ئەبێ وای. وانییە؟ ڕاست. ئەی تۆشی جیادەوەریەکی خۆش شتێک لە وەڵاهی خیاڵتان؟ یادەوەری خۆت، ئەو دنیایەک هەیە، بەس ئەی دێڵێ، ئەو جارێکی دنیایەمانە یەک دانەمانێ. شتێکم گێڕایانەوە جارێکی کە بەس ئەم جارەش هەر لەم بەرنامە دەمێکە ئەوەم وتووە. قەیچێک. باش. ساڵێکیان بە ڕۆژوو بووم، لە عەسکەری بووم. باشە. لە دەربەنی خان. باش. لە مەنتیقەکەی کاگەرکان. باش. حەزم لە یاپراخ بوو بەڕاستی. دوای چووم سڵق و شتیان کڕی و برنج و ئەعتیادی هەمووی تەرتیباتم کرد و ئەم پێچەیە وانی هەڵەوەشا. ئەی چی بکەم؟ هەڵەوەشا؟ زەمقم لێ بە کەڵک نا، ئەویش تەڕە بوو. چووم بە لاستیکی پارە پێچامەوە. ئیتر دوای تامی چوو پێیە. بەڕاستی تر یاپراخ بە تامی دووک نا بە تامی چوو. دەست خۆش بێ مووی مەوێ دەستەوسان نەوەستی هەر تامی تۆزێ یاپراغی یاوە هەوڵی خۆم ما ئیتر چی بکەم. دەست خۆش بێ سپاس بۆ تۆ. بچینە لای کاکە ئەرکان. پێشەکی بەیانیتان باش، جەژنی هەمووتان پیرۆز بێ، جەژنی هەموو برادەرانم پیرۆز بێ، هەموو ستافە ئازیزەکەی کوردسات و برادەرانەی پشت کامێرا، جەژنی هەمووتان پیرۆز بێت. ئەوەنە بە جوانی قفڵە کرد. وایە کاکە تۆزە گوێ مۆسیقیم هەیە سەرنجیش لێیە بە جوانی قفڵی کرد ویستی بڕوا بەڵام کە تەواو بوو خاوێکی کردەوە لەگەڵ. ئاری لە بەگی دوو دەنێ چێڵە تۆ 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 هەر وتی جەژن هەر جەژن. ئەوەنەی سەیری مێسی کردووە ڕێک ئەڵێی میسیە لە مۆسیقایە. تۆش هەڵیگرین بۆ ئاخیر وانە؟ ئێ کاک ئەرکان مارک بۆچی مایکەکەی ویستم تەقدیمی کاک بەختیاری کەم. ئەی تۆ هیچمان بۆ ناگێڕیتەوە؟ وەڵڵاهی من هیچێکی وام لە خەیاڵ نییە کاک نەجم زۆر زۆر باشە لەو شتانە کە بیگێڕێتەوە. ئەوە دوای کاک نەجم ئیتر هەر یەکەتان و ئیترتان تووشەکان. بەیانی نانی جەژنە خواردوە ئەمڕۆ؟ ئەرە وەڵا لێرە نانمان خوارد. لە کوردستان هەموویان وەڵا کاکە حەمە و کاک کاروان و هەمووتان لێرە خواردتان؟ خوا نۆشی گیانتان بێ. با بچینە لای کاکە بەختیار. زۆر بەخێر بێ کاک بەختیار. سوپاستان ئەکەم بەیانیتان باش جەژنی قوربان لە هەر چوار پارچەی کوردستان پیرۆز بێ و لە ستافی کوردسات هیوام خۆشی هەموو لایەکە ئیشەڵا هەموو جەژنێک بە خۆشیە بەنە سەر ئیتر سوپاستان ئەکەم و بۆم بەرنامە جوانێ و لە خزمەتانم. زۆر زۆر بەخێر بێ. ئەرێ کاک بەختیار ئیستا گەر من لیمۆیە لە بەردەم تۆیا بخۆم تۆ چیەکەی؟ قەت چاوەڕێ surprise ەتان نەکردو بۆ نمونە یەکێک شتێکی ئاوا بکا. سەیری کاک کاروان تۆش ئامێرە هەوایەکان خۆ هەر زۆر ئیزعاجەوە بەڵێ ئیزعاجە وانییە؟ زۆر بەس تەمرینێک نییە ڕاهێنانێک نییە ڕاهێنانتان لەسەرەوە کرد بێ کەسێک بیشی خوارد زۆر normal بێ بەخوا لیمۆ ئەوەنە زاڵمە وانە لای من ئاساییە کاکە ئاساییە لای من ئاساییە بەڵام ئەمانی کە ئامێری زوڕنا حەسفەکەن تەمەن لە کاتێکە زۆر حەسفەکەن و اینجا برادێکم شتێکی گێڕایەوە وتی زوو باشە دانیشتنێکا بوون وتی ئێستام ئەوەی کە زۆرناکەی حەسفە کرد وتی لیمۆنجزی هێنابوو ها لە توێ چووە بەر چاوی و دوسێ جار وای کرد و ها تامیە کرد ئیتر بەخوا ئامێرەکەی لێ تێک چوو بوو دەمی زیاتر ئاوی کردبوو کە دەمی ئاوی کردبوو ئێتر دوای ڕای کردبوو گەڕانتیان ئەمە چی ئەو کارەی کردووە تەمەن شتەکە تێک چوو شای و شتەکە اینجا منیش بەسەراتێکم بەسەرا ڕوویاوە زۆر سەیرە ئەگەر کاتی خۆی زوو 2000 و نازانم بەخوا دەمێکە لە کەناڵێک باسم کرد لەو کاتەوە باسم نەکردەوە باشە دەی با گوێمان لێ بێ. ئیتر هاوڕێیەکم زۆر لەگەڵیا برادەر بووم کاتی تازە کاری هونەریم دەست پێ کردبوو ڕۆژێکیان وتی ئەبێ ئێوارە لە ماڵی خۆمان بێ وتم بەخوا ناتوانم و سپاس دەکەم وتی وەڵی نێ مەرحەبای ناکەم ئیتر زۆر برادەر بووین وتم بۆچی وتی برایەکم لە خاری ساتوتەوە وەڵا وازی نێناتم ئەن بەڕاستی بوو نەچوو بە مەرحەبای ناکردم. کە ڕۆیشتم ئیتر ئەوە بوو دوای وتی باڵەبانەکەشی بێنە وتم کورە تۆ دوعا بکە خۆم بێم کاکە هەر چۆنێک بێ ڕۆیشتم و برایەکی لە خاریج هاتبوو نەمزانی کامیران لەبەر دانام میوە خوراو نان خوراو ئیتر کاکە گیان ئەوا دانیشتنەکە عایلی بوو زۆریان پێ خۆش بوو لەسەرەوە دان منیان دانابوو هەر ئەوی دە تۆزی عەزف کە وتم کورە بە قورئان بە کەڵک نایە لە ڕووم نایە ئارەقم کرد بۆ ئیتر زۆر سەیر بوو وەڵا هەر چۆنێ بێ شتێکم عەزف کردم ئەنکە باڵەبان عەزفەکەی گوپە پڕ هەوا بێ ئێ تەبعا. مناڵێکی لەو سەرەوە سەیری کردم کەس ئاگای لە من و ئەو مناڵە نەبوو هەر سەیری کردم خوا وتم باشە ئەو مناڵە وا سەیرمەکە وەڵا تۆزیش پێچوو مناڵ کاکە هەستا و هاتە تەنیشتمەوە دانیشت و وتی وەڵا ئەچم دەرزیەک هێنم لە گوپی ڕاکەم ئەتەقێ ئەمنیش نەمزانی کەس ئاگای لە مەوزوعە نییە وەڵا ئا بەلا چاوێک نەمەزانی خۆم شەرمم ئەکرد نەمەزانی چی لێ ئێم وەڵا ئام کرد مناڵەکە دیار نەما کاکە ڕۆی نازانم لە کوێ ئەم شوژنەی دۆزی بۆ مردمرا وەڵا کاکە شوژنیە نا بە ناو جەماعەتە هاتە ژوورەوە کەس ئاگای لەوە نەبوو وەڵا هاتە تەنیشتمەوە وتی ئەی تەقێن و هاویشتی وەڵا ئام کرد لە دەستما ڕاچوو ئەوی مشەوەش بن چی بوو کورە وتم مرد و مرێ وتم نایەم کورە وتی بێ قەزاوی وتم وەرە کورە وتم کاکە حسابی دەروێشی بۆ کردم ها وتی ئەمە چییە کورە وتم کاکە وەڵا ئەم شوژنە هێنا وتێتی لە گوپی ڕاکەم ئەی تەقێنم وەی زانی میزڵدان و شتی وا کچێکیان لەویا بورایە وتم ئاه برا ڕۆ ئەوشمە بەسەرە سەر بۆ وەڵا هەر چۆنێ بێت مناڵەکەش هات ڤە بوو کورە وتم چی ڤە بوو مرد و مرێ ئەمە لە کوێ هێنام شوژنە وەڵا ئیتر ئەو ئەمە بەسەر هات. بەسەرهاتێکی خۆش. یاخوا دەستتان خۆش بێ دووبارە بەخێر قوربانی هەر لە خۆشیا بن و لە جەژنا بن. بێگومان ئێمە بەردەوام ئەبین لەگەڵتانە ئەگەر هاوکارانم پێمان بڵێن. چینە لای سەرکۆ هاوکارمان سەرکۆ ئامادە نییە باشە تا ئامادە ئێ ئێوە بەسەراتی خۆش. شتێکی خۆش لە کاتی گۆرانی وتنا چوزانم لە کۆنسێرتە لە live music ا زۆر شت ڕوەدا بەس سبحان الله کەی تێناو بەرنامەیەوە ئیتر هەمووی و بیرەچێتەوە هیچی و بیر نامێن. تۆ لە ساڵ کۆمەڵە بیرتانەچێتەوە با بیرەکەمەوە. من ئەم بەیانە لە ماڵەوە هاتمە دەرەوە زوو. باشە. بۆ پرۆگرام ئەم هەر ئەمڕۆ بۆ بەسەرات نییە وت تازەترین ئەوەنی عاتن کە لە ماڵەوە یێتە دەرەوە خێزانەکەت لەسەر فڵان شتێ بیر نەچووە ئەوانە ئاڵێ هاتمە دەرەوە وتی ئەی پارە وشت ئاخە پارەم بۆ چیە چم بۆ کورسات یعنی بەرنامەم هەیە ئاخر دەی وەڵی خێزان وەڵی خێزانە دەست و دڵی زۆر باش بووە. ئێمە پرسیاری جەژنانە و دیەکەین. باشە وتی وتمی ئاخر بێ قەزاوی پار ئەی کورە کاکە شتەکە لەگەڵ خۆتا بە ئێوتم وەڵی ئافرەت ئێستا من مەملەکەتەمی بە 20 هەزار بێت لە 9 تا 11 کورسات بەرم دایە. قەزاوی. ئەوە خۆیا لە سینیە گوڵە بە ڕۆژە لەو ڕێگایە. ئەم سینە گوڵ بە ڕۆژەی بۆ پیا بوو. نا من یەک سینە گوڵە بە ڕۆژەی لەم ڕێگەی بۆ پیا بوو باوکم. یەک شتی زۆر خۆشی کاروان خۆیتان بۆ بگێڕمەوە. باشە. ئەوان خۆی نایگێڕێتەوە. لە شەوێک دانیشتنێک هەبوو ئەومانە شوێنێکی حەساس بوو بۆ گۆرانی وتن و ترە بڵێین ماڵێکی یەکێک لە سیاسەتمەدارەکانی ئەم شارە. تەلەفونێک بۆ برادەرێکی هاتبوو لە تەنیشت خۆیەوە دایکی بوو تێگەی دایکی برادەرەکەی بووە وتی ڕۆڵە لە کوێیت و چی وت وێڵ ئایترەوە دانیشتوین و گۆرانیەڵێن و فەرتەنە وت دە باش ڕۆڵ ئاگاو لە خۆ بێ هیچ لێ نێ ئەم مۆبایلەکەی لێوە گرتبوو وتبی ئەگەر پارو لە قوڕگم نەگیرێ هیچم لێ ناخە ئەوە ئامانم ئەوە ئامانم هەموو جێ مەزبووتە. دەستان خۆش. خۆش.